پێئەکەنی حاحاحا. خەڵکی چەند ئەقڵ هەیە ئەڵێ ئا ئاوا بکەی لە بەهەشتا چۆلەکەکە بە برژاویەتە بەردەم. دوو سێ جاری تر تخوا خەیاڵ پڵاوی وا هەیە وا نییە وتی باوکم وتی نەخێر وا نییە. براکانم تەنانەت لە بەهەشتا هەرچی ناو هەیە لە باشتا ئەڵێ ليس في الأسماء مما عندكم إلا الأسماء. ئەوەی لە بەهەشتایە لەوەی لەگەڵ دنیایە هیچی لێرە ناچێ هیچ بەس تەنها ناوەکان لەیەک ئەچێ بەس تەنها ناوە لەیەک ئەچێ. سیستەمەکانی ئەوێ جیایە کاک. چۆن لێرە ئەڕۆی بۆ پێشەوە بۆ دواوە بۆ ڕاست بۆ چەپ لێ فەرمێ بۆ سەر و بۆ خواریش وەکو یەک ئەڕۆی. دەرگاکانی بەهەشت لەسەر یەکە بە تەنیشت یەکەوە نییە ئاوە. چۆن بەم هەندەسەی ئەمڕۆ بۆم ناکرێ نازانم لێی تێناگەم ئەمڕۆ بەڵام چۆنم بۆ هاتووە لای رب العالمین و ئاوا ئیمانم پێیەتی. جارێک نمونەیەک بۆ گێڕاوتم مناڵ بووم لای مەنتقەی ئەسحابە سپی لەگەڵ باوکما خوا عەفوی کە یاڕەبی لە پێکەوە ئەو کاتە منی مەسڵەحەی پاس هەبوو لێ پاسی مەسڵەحە بوو لای ئەسحابە سپیەوە سا جا ژووری ینەکان هەبوو ژووری سایەق و جابیەکان لێ دانیشتن و نووسینگەیەکی لێ بوو یەکی حتا بەڕێوەبەرێکیش لێ بوو. بەڕێوەبەرەکە دیار ڕەفیقی باوکم بانگی کرد و وتی وەرە بێ چایەکم لا بخۆی تۆ دکتۆر گیان و تۆزێ لای دانیشت. لەو کاتەیا ئەی سایەقێ بۆ ئەی جابیە بوو هاتە ژوور ساش لە بیرمە پیاوێکی کەتەی زل بوو بە گاڵتە پێکردن و کەتەیەک بوو پێئەکەنی حاحاحا خەڵکی چەند بێ ئەقڵ هەیە ئەڵێ ئا ئاوا بکەی لە بەهەشتا چۆلەکەکە بە برژاویەتە بەردەمت. ئەویش عەلی ئەساس گاڵتە بۆ بکە سەی کرد نە باوکم پێکەنی و نە کابرای تریش دیار بوو ئەو پیاوەی کەش هەر ڕەفیقی باوکم بوو دیندار بوو. دوو سێ جاری تر تخوا خەیاڵ پڵاوی وا هەیە وا نییە وتی باوکم وتی نەخێر وا نییە. وتی چۆن وانێ کابرا ئاوایە لێ بکا بە چەقەنەیەک تۆ تەیرەکە بە برژاوی بێتە بەردەم تو دوای بڕاتەوە سەر دارەکە. ئێ باوکشم خوا عەفوی کە لە بیرمە مناڵ وتی ئەگەر 100 ساڵ لەمەو پێش پیان وتایتایە زەلامێ دەسێ بنێ بە دوگمەیەک ئەم شارە هەر هەموو بێ بە چراخا چی ماڵ لەم شارەیە گڵۆپی تیا داگرسێ ئاوا گاڵتەو پێ ناکەن کویسا قاقا لێ نایە ئەیسا نەبووە بەڕاست ئەگەر 200 ساڵ لەمەو پێش پیان وتایە ئاوا تەلەفونی ژاگاتە تەلەفونە خڕخڕینەکان هەبوو تی ئەمە هەڵگرتە یاسا لەگەڵ ئەمریکا تۆ قساکەیت بوتا جنۆکەش قسەکان ئەگەرێ گاڵتەو پێ ناکرد ئەیسا بۆچی بۆ بەڕاست ئەی بۆ خوا ناتوانێ ئەوەی کە ئیسا جەنابی لاو خەیاڵە لە باشتا بۆ بێنێتە دوو جێبەجێکی لەبەر هەنگێ شتێ بە عەقڵی ئەمڕۆ تۆ دێر بەم عەقڵە لێکی بەیتەوە بەم مەجموعە قیاساتی ئەمڕۆ و بە مەندەی ئەمڕۆ عیلم پێی گەیشتوە ئەمڕۆ عەقڵ نەیبڕێ بڵێی وانیە تۆ عیلم بە درۆ خەیتەوە کاکە.